هەر یەکێک لە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە هەر لە ماڵەکەی خۆتەوە یا ئەبێ لەگەڵ کەسا نەژی، یا ئەبێ گوێبیستی هەڵەی خەڵک بی، یا هەڵە ئەکەی بەرامبەر بە خەڵک، عوزریان بۆ هێنایتەوە قبوڵ ئەکەی، هەڵەت کرد ئیلا ئەبێ عوزر بێنیت. عوزر هێنانەوە بە زمان، بە کردەوە. ئەبێ ئێمە لە زمانی جەستەی یەکتر بخوێنینەوە، تایبەت ئافرەتان لە ماڵەوە ئەبێ زۆر جوان زمانی جەستەی پیاوەکانیان بخوێننەوە. جاری وا هەیە ئەم پیاوە تووڕە بووە، هەڵەیەکی کردووە، لەوچێ بە زمان نەتوانێ بڵێ داوای لێبوردن ئەکەم لەم هەڵەیە کە کردم، بەڵام یە ئیشێکی ماڵەوە جێبەجێ ئەکا، کردەوەیەکی جوان لە ماڵەوە یا سەفەرێ بۆ مناڵەکانی ڕێکەخا، ئەمە ئیعتیبار ئەکرێ بە ئیعتیذار. یان ئەو ئافرەتە بە هەمان شێواز هەڵەیەکی کردووە لە ماڵەوە، بەڵام لە دوای هەڵەکە خواردنێکی زۆر جوانی ساز کردووە و تەقدیمی کردووە بە هاوسەرەکەی، مانای ئەوەیە داوای لێبوردن ئەکەم. بۆیە لاشەی ئینسان زیاتر داوای لێبوردن ئەکا، هەندێ جار چاو داوای لێبوردن ئەکا، مەرج نییە تەنها زمان. ئەبێ عوزرەکان لە یەکتر قبوڵ کەین و ئەبێ عوزر بێنینەوە. سیفەتی ئیعتیذار و عوزر هێنانەوە سیفەتێکی زۆر بەرزە. مناڵەکەت ئەتبینێ غەڵەت ئەکەی باوکی بەڕێز، ئەگەر نەیبینی کە تۆ عوزر ئەهێنیتەوە، ئەم سیفەتەی تیا دروست نەبوو، ئەم ڕۆشنبیرەی لە تۆیان نەبینی، بەڕاستی عوزر هێنانەوە ڕۆشنبیرێکی زۆر بەرزە، لاوازی نییە. هیچ عەبدێک نییە بەهۆی عەفوەوە خوا بچوکی کاتەوە ئیلا بەرزی ئەکاتەوە خەڵک عەفو کە، وە هیچ عەبدێک نییە ئیعتیزار بێنێتەوە ئیعتیزار دەلیل بێ لەسەر ئەوەی ئەم کەسە لاوازە، دەلیل لەسەر ئەو کەسە زۆر بەهێزە، ئاستی ڕۆشنبیری زۆر بەرزە، بۆیە عوزر ئەهێنێتەوە، داوای عەفو ئەکا، داوای لێخۆشبوون ئەکا لە بەرامبەرەکانی. ئەمە ئەخلاقێکی زۆر بەرزە لە میللەتی ئێمە زۆر کەم بۆتەوە، ئەبێ زۆر هوشیار بین. ئێمە هەموو شتێکمان قانونە بە ئیسلام، قسەمان، هەڵسوکەوتمان، تەسەڕوفاتمان لەگەڵ یەکترە، ئێ مرۆڤین لەگەڵ یەکترە، دەنگە دەنگیشمان ئەبێ هەڵەش بەرامبەر بە یەکتر ئەکەین، بەڵام نابێ سیفەتی ئیعتیذار و عوزر هێنانەوە بۆ یەکتر ئەبەدەن کاتێک لە کاتەکان ئێمە فەرامۆشمان کردبێت. بۆیە یوسف عەلەیه السلام ئەبینی کاتێک کە براکانی یەن و عوزر ئەهێننەوە، ڕاستەوخۆ ئەڵێ لا تثریب علیکم الیوم، تەواو کۆتایی پێ هاتووە، واز لەوە بێنن، خوا لە هەموومان ببورێ و کۆتایی بەوە بێنن. پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام، ئادەم عەلەیه السلام هەڵە ئەکا بەرامبەر بە رب العالمین، یەکسەر محاولەی عوزر هێنانەوە ئەکا. شەیطان عوزر نایەنێتەوە. طبعا عوزر لە ئیسلاما مقننە بە صدق، بە ڕاستگۆیی. عوزر بە درۆ قبوڵ ناکرێ لە ئیسلاما، بۆیە هەموو شتێکی ئێمە یاسایە. ئەمەوێ تەبریری عوزرەکەم بکەم، هەڵەیەکم کردووە، یەم بە درۆ ئەمەوێ تەبریری کەم، عەینەن ئەکەومە هەڵەی دووەمەوە، گوناهی دووەمەوە. بۆیە ئینسانی موسڵمان سادیقانە عوزر بێنێتەوە.